کل بنو آدم خطاء، هەموو بنیادەم غەڵەتەکا، بەڵام، وخیر الخطائین التوابون، باشترین ئەوەی کەوا غەڵەتەکا ئەوەیە کە تەوبە ئەکا، تەوبە ئەکا، ان اللە یقبل توبە العبد ما لم یغرغر، خوای گەورە و میهرەبان تەوبەی عەبدەکەی خۆی قبوڵ ئەکات هەتا ئەوەکو نەگەیەتە غەرغەرە ڕوحەکەی، کە گەیە غەرغەرە خەڵاس، الآن وقد عصیت قبل وکنت من المفسدین، ئەو کاتە تەوبە کردن. بۆیە خوای گەورە و میهرەبان کە بانگی ئادەم ئەکا، بانگی ئادەم و حەوا ئەکا کە لە دارەکەیان خوارد، مەعسیەتی خوایان کرد، وناداهما ربهما الم انهکما عن تلکما الشجرە، پێتانم نەوت لەو دارە مەخۆن، واقل لکما ان الشیطان لکما عدو مبین، پێتانم نەوت ئیبلیسی لەعین دوژمنتانە ئاگەداری بن، قالا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. وقال تعالی وعصی آدم ربه فغوی ثم اجتباه ربه فتاب علیه وهدی وقال تعالی فتلقی آدم من ربه کلمات فتاب علیه انه هو التواب الرحیم. وە نوح سەلامی خوای لەسەر بێت کاتێ تۆفانەکە هات بانگی کوڕەکەیەکا کە کوڕەکەی کافر بوو، نوح خۆیشی پێغەمبەر بوو، کوڕم وەرە لەگەڵمان سواری کەشتێکە بە. ئەیوت باوە من ئەچمە بان شاخێکی بەرز خۆم ئەپارێزم. ئەیوت ڕۆڵە ئەمڕۆ خۆپاراستن نییە. ئەمڕۆ ئەمرەکرێتە ئاسمان ئەتەقێ دێتە خوارەوە، ئەمرەکرێتە زەوی ئاو دێتە بان. ئەوە بوو تۆفانەکە هات و هەموویان لەناو چوون ئیلا ئەوانەی کە لەناو کەشتیەکە نەبوون. ئەمجا کە نوح سەلامی خوای لەسەر بێ داوای ئەوەی کرد، وتی یاڕەبی خوایە کوڕەکەم ئەهلی منە، تۆ وەعدت داوە ئەهلەکەی من لەناو نەدەی. خوای گەورە و میهرەبان فەرمووی انه عمل غیر صالح انه لیس من اهلک ئەوە ئەهلی تۆ نییە لەبەرئەوەی عمل غیر صالح لەبەرئەوەی کردەوەی خراپی ئەکرد کردەوەی چاکی نەبوو. اعظک ئەی نوح ئاگەدارتەکەمەوە لە جاهیلەکان نەبی داوای شتێکم لێ بکەی کە عیلمت پێ نەبێت ئاگەدارتەکەمەوە لە جاهیلەکان نەبیت. کە خوای گەورە میهرەبان عەتەبی لێی گرت، خوای گەورە میهرەبان ئەفەرمێت، قال رب إنی أعوذ بک أن أسألک ما لیس لی به علم وإلا تغفر لی وترحمنی أکن من الخاسرین. موسی سەلامی خوای لەسەر بێت کە زلەکەی دا لە کابرا و وەفاتی کرد، فوکزه موسی فقضی علیه قال هذا.